راپۆرتی بەرەوچوونی پلینۆمی چوارەمی کومیتەی ناوەندی کۆمەڵا بەشی سێهەم. راپۆرتی کومیتەی ڕێبەری بۆ پلینۆم و هەروەها ئەو قسە و باسانەی لەسەری کران سەبارەت بە ڕۆژهەڵاتی نێوەڕاست لەسەر ئەم ڕاستیە جەختی کردەوەکە بە پێی بوونی هۆکارگەلی جۆراوجۆر ئەم ناوچەیە هەروە وەک ناوەندی سەرەکی قەیرانە سیاسیەکانی دنیا بە ئەژمار دێت. درێژی قەیرانی ئابووری سەرمایەداری کە ئاخرین ئاڵۆگۆڕەکانی چین و دابەزینی ئاستی گەشەی ئابووری وڵاتانی حەوزەی یۆرۆ ئەم ڕاستیە دەسەلمێنێ، ئەم ناوچەیەشی کردووەتە شوێنی تونبوونەوەی کێشمەکێشی زلهێزە ئیمپریالیستیەکان بۆ پەرەدان بە ناوچەی ژێر نەفوذیان. لەلایەکی دیکەوە دابەزینی توانایی ئابووری ئامریکا و کۆتایی هاتنی دەوری هیژمونیکی لە ناوچەی خاوەنبیانەدا بە شێوەیەکە لە هیچ یەک لە کانونەکانی قەیرانەکاندا ناتوانێت قسەی کۆتایی بکات و هاوپەیمانانی دوێنێ بە سەرکێشیەکانیان بەڕژەوەندیەکانیان خستووەتە مەترسیەوە. یەکێکی دیکە لە هۆکارەکانی بەردەوامی ئەم قەیرانەیە. لەگەڵ ئەم هۆکارانەدا خاوەنبیانە زۆرترین نرخی بێکاری بەبراورد لەگەڵ باقی شوێنەکانی دنیا هەیە و گەشەی ئابووری لەم ناوچەیەدا لە مام ناوەندی گەشەی ئابووری لە باقی ناوچەکانی لە حاڵی گەشەدا لە خواردترەوەیە. ئەمانە لە بارودۆخێکدایە کە ئاسەوارەکانی جیهانی سازی و ئیسلاحاتی نیئۆلیبرالی لە دەی هەشتای سەدەی ڕابردوو بەملاوە بارودۆخی قەیراناوی خاوەنبیانەی زیاتر لە پێش و قورس کردووەکە کاریگەریەکانیمان لە ئاڵوگۆڕە شۆڕشگێڕەکانی ئەم ساڵانی دواییدا لە وڵاتانی ناوچەکەدا بینیوە. ئەم ئاڵوگۆڕانە بەهۆی نەبوونی ڕێبەریەکی شۆڕشگێڕ با دیمەنگەی ڕوونی سیاسیەوە نەیتوانی کۆتایی بەم قەیرانانە بێنێت. لەم ڕۆژانەدا لە تونێس لە جێگایە کە ئاخێزی جەماوەری ڕژیمی دیکتاتۆری رووخاند جەماوەری خەڵک بە هەمان دروشمەوە دروشمی نان کەرامەت ئازادی سەر لە نوێ ڕژانە سەر شەقامەکان. لە عێراق خەڵکی ئەم وڵاتە لە دژی گەندەڵی دەوڵەتی و بۆ دەستەبەرکردنی داواکاریەکانیان دەستیان داوەتە خەبات. هەموو ئەمانە لەگەڵ زەمینە مێژوویەکان و ساختاری چینایەتی و پێکاتەی کۆمەڵایەتی ئەو هێزانەی لە وڵاتانی ئەم ناوچەیەدا بوونیان هەیە قەیرانەکانی ئەم ناوچەیان ئاڵۆزتر کردووە. لە بەشێکی دیکەی ئەم راپۆرتە و باسەکانی پلینۆمدا کە بەو بارودۆخی سووریا تەرخانکرا ئەم خاڵانەی خوارەوە خرانە بەر سەرنج. درێژەی ئەمەلیاتی ئاسمانی ئیتلافی نێونەتەوەی لە دژی داعش بە ڕێبەری ئامریکا لە خاکی سووریادا دەخاڵەتی نزامی ڕاستەوخۆی ڕووسیا لەو کاتەدا بۆ پشتیوانی لە دەوڵەتی بەشار ئەساد. دەوری یەکلاییکەرەوەی ئەم دوو جەمسەرە ئیمپریالیستیە لە دیاریکردنی لایەنی وتووێژکار لە وتووێژەکانی ژنێڤدا. هەوڵی دەوڵەتانی ئەوروپایی بۆ خێراترکردنی ڕەوتی ئەم وتووێژانە و لەلایەکی دیکەوە درێژەی دەخاڵەتگەری دەوڵەتانی کۆنەپەرستی ناوچەکە لەم قەیرانەدا دەرخەری ئەم ڕاستیەکە لە سووریا زلهێزە ئیمپریالیستیەکان و دەوڵەتانی کۆنەپەرستانی ناوچەکە بە قیمەتی کوشتار و ئاوارەبوون و وێرانبوونی ئەم وڵاتە ڕەقابەتێکی خوێناوی بەرەو پێش دەبن. ئەگەرچی ڕووسیا بە کەڵگوێگرتن لە ناکارایی ئیتلافی نێونەتەوەی لە دژی داعش بە ڕێبەری ئامریکا و تەمایلی دەوڵەتانی ئەوروپایی بۆ چارەسەربوونی قەیرانی سووریا بە چراسەوزی ناتۆ دەخاڵەتی نظامی دەست پێکردو تا ڕادەیەک هاوسەنگی هێزی لە مەیدانەکانی شەڕدا بە قازانجی دەوڵەتی بەشار ئەسەد گۆڕی، بەڵام ئامانجی دەوڵەتی ڕووسیا لەم دەخاڵەتگەریەدا لە بوون و نەبوونی بەشار ئەسەد واوەترە. ڕووسیا دەیهەوێت لە بۆشایی دەسەڵاتێک کە بەهۆی شکستی استراتیژی هێژمونی خوازانەی ئامریکا و هاوپەیمانەکانی لە ناوچەکەدا دروست بووە بە قازانجی باشتر و پتەوتربوونی پێگەی خۆی لە ناوچەکەدا و دنیا بەرەبەرداری بکات. بەڵام قەیرانی سووریا ناتوانێ بەم شێوەی ئێستای بمێنێتەوە. قەیرانی ئابووری و تندبوونەوەی تەحریمەکان لەلایەن ڕۆژئاواوە ئیجازەی درێژەدان بە شەڕێکی فەرسایشی درێژماوە با ڕووسیا ناداد. عەرەبستانی سعودی کە پشتیوانی بەرەی نوسرا ئۆپۆزیسیۆنی بەناو میانەڕە و داعشا بە سەرنجدان بە قەیرانی ئابووری دابەزینی داهاتە نەوتیەکانی ناتوانێ شەڕێکی بەتاوامانە لە یەمەن و شەڕێکی نیابەتی پڕهەزینە لە سووریا با وزە و هەمان ئاهەنگی ڕابردوو بەرەو پێش بەرێت.
لگال دخالتی نظامی روسیه دا نقشکانی دولتی ترکیه با دروس کردنی نوچه بوشایی به آمانجی گوشاخص نسر بزود نوی کردستانی سوریه کرده بلقی سر او. رژیمی کوماری اسلامی سیاستکانی لا سوریه بکردوا دکویت جر کاریگری سیاستکانی روسیه و اگر بیتو روسیه لگال آمریکا پیکیت رژیمی کومار اسلامیش خوی لگل دا هاو آهنگ دکات. دولتانی اروپایی بل برچاو گرتنی قیرانی پنابری لهموان زیاتر خویان لچار سربونی قیرانی سوریا دا با براوا دزانن. لجریانی قیرانی سوریا داو برنگار بونوی خوی ناوی دو بری سرکی کون پرستی لمولات دا بزود نوی کردستانی سوریا و خوراگری کوبانه ریگای کیسی همی نشانده. استاج به هی نبودی اльтرناتیفی که سوسیالیستی، ام از منی خوب برای بریا. لکردستانی سوریا که دخالتی خلق لبرای بردنی کمال گذا، آزادی سیاسی کانو، جایدین لدولت زمان دکاد دتواند. خازانجو بر جواندی خلقی زولی کراو نوینره تیپ کاد. بیگمان به بی بچداری دانی، ام هزار راست قینه یا کبوتا فاکتوری کی گرنگ لعالوز کانی. ببورن لعالو گورکانی نوچک دا و تویجکان با چهر سربونی قیرانی سوریا به هیچوی نگد.